السلام علیکم و رحمة اللە و بەرەکاتو ئاشتی پەروەردگارتان لێبێ خۆشەویستان لە وانەی ئەمجارە کە وانەیەکی نوێیە دێنە سەر wireless communication. Wireless communication چییە؟ Wireless communication بریتییە لە دروستکردنی تۆڕێکی communication networking کە ئەم تۆڕە لە ڕێگای بێ تەلەوە بێ cable ەوە connection ی یەک ببن و ping و connect ی یەک ببن. بۆ نمونە ئێمە لە دائیرێکە لە شوێنێکە ئەمانەوێت تۆڕێک دروست بکەین بەبێ بەکارهێنانی کەیبڵ کە بۆ نمونە تێچوەکەی کەمتر بێ، مەسروفەکەی کەمتر بێت، وهەروەها بتوانین بە شێوەیەکی زۆر ئاسان client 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 زیاتر زیادی ئەم network ی خۆمان بکەین و و ڕەشیان بکەینەوە. لێرانە ئەم software ئێمە بەکاردێنین Cisco Packet Tracer ە کە lab ێکی networking ە، ئەتوانین لێرانە بە شێوەی نەزەریەکەی لێرانە بتوانین کە configure ی یەک بکەین و ئەمەکە ئەوەکان ببینی کە چۆن ping ی یەکە بن. بورن دەبێ ئینتەرنێتەکە بێتە دەرێ، چونکە داوای account ێکە گەر ئینتەرنێتی لەسەر بێ. Okay بکەینەوە جارێکی تر بەبێ ئینتەرنێت، اینجا ئینتەرنێت ڕەبت بکەینەوە. Okay ئەمە هات. Okay لێرانە ئێمە سەرەتا LAN ێک دروست دەکەین، LAN ێکی networking. پێویستمان بە چی؟ پێویستمان بە router ێکە لە هەموو شوێنێک کە ویستمان networking ێکی دروستکەین پێویستمان بۆ configure پێویستمان بە router ێکە، دواتر پێویستمان بە switch ێکە 2960. Okay دواتر ئەمانەوێ ئەم LAN ەی خۆمان کۆمپیوتەرێکی هەبێ، ئەم کۆمپیوتەرە بە کێبڵ ڕەبت ببێ یاخود server ێکی هەبێ، هیچ فەرقی نییە. بۆ منە کۆمپیوتەرێکیش لێرەدا ئەنین. Okay دواتر ئەم switch ەکی switch ەکی sharing IP دێنین کە IP کانمان بۆ share بکە، ئێرە دای ئەنێ. دواتر چەند device ێک بۆ منە دێنین، بۆ منە چەند کۆمپیوتەرێکمان هەیە، ئێمە هەرچەند کۆمپیوتەرێکمان هەیە، بۆ منە تەلەفۆنێکمان هەیە، ئەتوانین ڕەبتی وایفای بکەین کە لە ڕێی وایفاوە هەر شتێکی تر کە بۆ منە server ێکیشمان هەیە ئەتوانین ئەمانە هەمووی ڕەبتی وایفای بکەین. For example ئەمە LAN ێکە. دواتر ئێمە لە ڕێی کێبڵەوە ئەمە ڕەبتی switch ەکە router ەکمان ڕەبتی سویچ کرد و ئەمە ڕەبتی کۆمپیوتەرە ئەکەین و ئەمەش ڕەبتی ئەم سویچ ئەکەین، بەڵام ئەمانە پێویستمان بە تەل نییە، پێویستمان بە کێبڵ نییە لێرانە. Okay دواتر رەسین ئەمە configure ەکەین، دێن سە Ethernet ی 0 0 0 0 Fast Ethernet ی 192 168 دە بۆ نمونە 71. ئەمە چییە؟ ئەم سێ ئەمە بە static Ethernet ەکەمان داخل کرد. Okay ئەبیتە IP address ی 192.168 155 0. ئەمە بیتە gateway بۆ device ەکانی تر. Okay دواتر ئەمە کە دامان نا پێویستەکە پێی بکەین. Okay on یشەکەین، ئەمە پێمان کرد. Okay ئەمە پێ بوو. دواتر ئەم کۆمپیوتەرە ڕەبتی IP ەکەین، دێنە ئێرانە. Okay desktop IP config بۆ 992 168 72 دەینێ. Okay gate default gateway ەکەی دەبی IP router ەکەی بنووسین. Okay ستا ping ی یەکە بن. دواتر هەرسین ئەمیان config ەکەین لەسەر پۆرتی 0. Okay لێرە تەنها okay ئەمە ڕەبتی سویچ بووە، by default پێویستی بە IP نییە. لێرانە password ێک دائەنێین بۆ وایفاکەمان، لێرەش ناوی وایفاکەمان نووسین، بۆ نمونە عەبدول هادی. Okay password 0 هەتا 9. Okay ئەمەش on ە، خۆی by default on ە. Okay ئەمە access point ێکە PT یە. route مان لێرانە ستانێکە ئەم کۆمپیوتەرە default gateway ماندا دەبێت لێرانە message بە successfully بۆ router بچێ لەبەرێ ڕەبتە بە cable. Okay successful ە. Okay ئەمە هیچ کێشێکی دواتر ئەم کۆمپیوتەرانە دەبێ هەمان وایفاکەی وەرگن دواتر IP ەکەی دابنێن بۆ دێنە ئێرانە. Okay لەبەرەوەی port ی وایفایمان نییە دەبێ بین ئەم کۆمپیوتەرە بژێنینەوە ئەمە لا ببین port ی وایفای دابنین دواتر کۆمپیوتەرەکە پێ بکەینەوە. ئەمە کۆمپیوتەرەکەمان پێ کردەوە دواتر ئەمەش بەهەمان شێوە port ی cable لا ئەبین. Okay ئەکوشینینەوە port ی وایفای لێ ئەدەین پێ ئەەکەینەوە. ئەمەشمان وا کرد ئەمیان بە هەمان شێوە ئەگەر بژێتەوە باشە. Okay خۆی ئەمە cable ە یان مەکەمە کێشەی هەیە port ەکەی cable ە خۆی cable نییە port ەکەی خۆی cable ە ئەمە ناکرێت ڕەبتی وایفای بکەین خۆی device ێکی cabling ە. Okay ئەمجاری server ەکەمان هەیە ببورن server ەکەمان چوو server ێکی تر بێنینەوە. Okay double click ە server ەکەین ئەم server ە port ەکەی بژێنینەوە باشە کوژانمانەوە port ێکی وایفای لێ ئەدەین و پێی ئەەکەینەوە. ئەمە هەرچێکمان پێکردو ئەم جارە دێنە ئێرانە دێنە هیچ کێشەی نییە port ی ئەممان لێداوە refresh ەکەین ئەم جارە خوا وایفای بەڵێ عەبدولهادیدا باشە ئەم وایفای هەیە connect دەکەین password ەکەی نووسین باشە. Okay connect مان کرد ئەو جارەی IP ەکەی داخلەکەین 192.168 73. Okay gateway ەکەی دەبێت router ەکەی داخلکەین. Okay ئەمە ڕبت بوو ئەمە ڕبتی router بوو بەچ بە بەبێ cable باشە ڕبتی router بوو بەبێ cable ئەمەش ڕبتکەین. Okay بین ئێرانە ئەوکەین refresh کەین سیرکەین تا چاوەڕێکین وایفای عەبدولهادیدا. Okay دای connect ەکەین لێرانە password ەکە سفر تاکو نۆ بوو. Okay connect ەکەین ئەم جاری IP ەکەی دائەنین 192 168 74 gateway ەکەی router ەکە دائەنین تاکو ping ی router ەکە بێ. Okay ئەمەش ڕەبت بوو دواتر ئەمەمان مایە. Okay سەرەتا وایفاکە داخلەکەین ببورن وایفاکە داخلەکەین اینجا IP ەکە refresh ەکەین server ەکەش ڕەبتی router بکەین router ئینتەرنێت. Okay 192 168 هەفتە. Okay wow ببورن password ەکە سفر باشە ئەمەش password ەکەمان داخل کرد. Okay connect ە password ەکە داخلەکەین ئەمە connect ەکەین. Okay ئەمە لە ئەبێن password ەکە داخلەکەین ئەم جارە 192 168 75. Okay ئەمە پێگۆترێ VLAN wireless LAN باشە دواتر IP router ەکە لێ ئەدەین بۆ ئەوەی connection ی connect بێ لەگەڵ router ەکە. ئەمە هەرسێک کۆمپیوتەر دوو کۆمپیوتەر server ێک ڕەبتی router مان کرد لە ڕێی چێ لە ڕێی switch port ەکی access to point ی sharing IP. Okay ئەمە wireless لێرە ئەگەر connect بکەین لەگەڵ successful ە لەبەر چی لەبەرێ ئەمە gateway ەکەی ئی ئەم IP مان داناوە. ئێستا سیرکەین با لێرانە IP ئەمە 192 168 71. Okay ئەمە IP router ە لێرانە چە نووسین؟ Okay لێرانە IP ەکەی 192 168 72 باشە بەس gateway gateway ەکەی چەندە؟ 192 168 71 ئەوەی router ەکە داخلمان کرد. Okay ئەمیان IP ەکەی چەندە؟ IP ەکەی IP ەکەی 192 168 73 باشە gateway ەکەی 192 168 71 ئەمە چی ئەمە ئی router داخلمان کردووە. بۆ نمونە ئەمە router لەوانەیە ئینتەرنێت بسەبانی 192 168 74. چارە gateway ەکەی باشە gateway ەکەی ناگۆڕێ یەکسانە بە 192 168 70 بۆ منە یەک ئەگەر router ی ترمان هەبێ ئەو کات ڕەتی router یش پێکەین okay لێرانە ئەم IP ئەم IP چەندە IP ەکەی 192 168 75 gateway ەکەی چەندە؟ gateway واتە IP router لەبیر نەکەن 192 168 71 ئەگەر بێت و ئەمە IP router داخل نەکەین لێرە ئەبێتە کێشە واتە ئەم دوو switch ە IP مان نەدایە پێویست بە IP ناکە تەنها ئەم router ە پێویست بە IP ەکە لەگەڵ ئەم کۆمپیوتەران لێران ئەگەر ئەمە ping ی ئەمە بکەین سیرکەین ئەمە ڕشکەینەوە ئەم دوو کۆمپیوتەران ئایا ping ی یەکیان هەیە بەڵێ کەواتە ئەمە LAN ەکە بەڵام بە wireless ئەم router ە چ بوو باسم کرد ئەم router ە ئەم IP یانەمان داخل کرد ئەم IP یانە دواتر کە IP ەکەمان داخل کرد IP gateway ەکەمان router دایە و password و ڕەبتی وایفای بوون وایفای ئەم switch ە چکەم switch ە cable نییە ڕەبتی ئەم switch ە بووین و gateway ەکەمان داخل کرد لێرانە ئەمە باسی example ێکی سادە بوو لەسەر wireless کە لەوانەی ئەمە وانەی یەکەم بوو لەم وانە دێنە کۆتایی تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.